باس لە شێوازی کەسایەتییەکان ئەکەین کە هەر یەکێک لە ئێمە کەسایەتییەکی تایبەت بە خۆمان هەیە. باس لەوە ئەکەین کە با بزانین بە چ شێوازێک ئەم کەسایەتییانە ڕەنگ ئەداتەوە لە کەسەکە، ئایا تەنها لە ڕێگەی دەربڕینەکانیانەوە ئەبێ، لە ڕێگەی هەڵسوکەوتەکانیانەوە ئەبێ، ئێمە چۆن بتوانین کاتێ لەگەڵ کەسێکا گفتوگۆ ئەکەین دەستبەجێ هەست بەوە بکەین کە ئەم کەسە چ جۆرێک لە کەسایەتییەکانی هەیە، بێگومان کەسانێک هەن زۆر ئارامن، کەسانێکی تر هەن بە پێچەوانەوە زۆر تووڕەن، کەسانێک هەن کە ڕەنگە زۆر تێنەگەی لێیان، لە زۆربەی کات پێشتر لەگەڵ ئاری باسی ئەو بابەتەمانە کرد، بێدەنگی هەڵەبژێرن بۆ ئەم بابەتە، لە کاتێکا ئەو کەسانەی کە بێدەنگن بە جۆرێک لە ئەو کەسانە لەلای ئێمە باسەکرێن کە زۆر لێیان تێناگەین، نازانی بە چ شێوازێک مامەڵەیان لەگەڵ بکەی، یاخود ڕەنگە هەنێ جاری تر بابەتێک هەبێت زۆربەمان بەسەرمان هاتبێت، کەسانێک هەبن دەوروبەر بڵێ فڵانە کەس زۆر توڕەیە، بەڵام بە پێچەوانەوە لەلای کەسانێکی تر ئەڵێ ڕەنگە بەو شێوازە نەبێ، من گفتوگۆم لەگەڵ کردووە توڕەییم تیا نەبینیوە، ئەمەیان بابزانین ئەگەڕێتەوە سەر چی؟ ئەگەڕێتەوە سەر جۆری ئەو مامەڵە و هەڵسوکەوتەی کە دەوروبەر لەگەڵ تۆ ئەیکەن، واتە بە شێوازێکی گشتی چۆن چۆنی هەر یەکێک لە ئێمە کە لەگەڵ دەوروبەرمان گفتوگۆ ئەکەین دەست بەجێ درک بە جۆری کەسایەتیان بکەین و هەوڵ بدەین کە بەو شێوازە گفتوگۆیان لەگەڵ بکەین کە لە کەسایەتی ئەوانەوە نزیکە. لەسەر ئەم بابەتە گفتوگۆی چڕوپڕ ئەکەین بە میوانداری بەڕێز زانست زانا کە بەڕێزیان کۆمەڵناسن و ئێستا لەگەڵمان ئامادەیە. کاک زانست سڵاو لێ بێت و ئەم کاتەت باش. بەخێر بێی کاک زانست گیان. زۆر بەخێر بێی. بەخێر بێی سەرچاوم. کاک زانست لە مناڵیەوە هەر کە هەر یەکێک لە دایک و باوکەکان مناڵێکیان هەیە دەست بەجێ درک بە کەسایەتی مناڵەکەیان ئەکەن واتە کەسایەتی مرۆڤەکان هەر لە مناڵیەوە ڕەنگ ئەداتەوە تیایان یاخود دواجار کە گەورە ئەبن ئەمە دروست ئەبێ. سڵاو و ڕێز لە کاکە ئاری دەمێکە نەدیو لە جەنابیشت لە خێر بێ بینەرانی سەرچاوان. خۆشەویست. ئیشەڵا کە بتوانین گفتوگۆیەکی بەسوود کەین پێکەوە. ئیشەڵا. پرسیارەکەت ڕای کێشام بۆی کە ئەبێ بزانین کەواتە کەسایەتی چییە؟ چونکە فەرمووت ئایا دایک و باوک لە سەرەتاوە هەست بە کەسایەتی مناڵەکەیان ئەکەن یان نا؟ ئەگەر لە سەرەتا لە دایک بوونەوە هەست بە کەسایەتی بکەن ئەو کاتە وەڵامەکەمان ئەبێتە وەڵامێکی بایۆلۆجی ئەڵێین بەڵێ کەواتە مناڵ لەگەڵ کەسایەتی ئێمە لەگەڵ بایۆلۆجیمان لە دایک ئەبێ. باش. بەڵام لە ڕاستیا کەسایەتی ئێمە ڕێک ڕەبت نیە بە بایۆلۆجیە بەڵام ڕەگێکی لە بایۆلۆجیایە لە خانەزانی و شانەزانی و لە جیناتی لەشمانایە کۆمەڵێک و دەیان ڕەگی تری هەیە کە پەیوەندی هەیە بە ژینگەوە پەیوەندی هەیە بە پەروەردەوە بە تەجروبەی مرۆڤەکەوە پەیوەندی هەیە بەو مەرحەلەی ئەکرێ کەسایەتی من لە ئێستا لەگەڵ فەترەیەکی تریش بگۆڕێ بەو غودەدانی کە لە لەشی منا هەیە تۆزە زیاتێکە کەمتێکە کەسایەتی من بگۆڕێ کەواتە کەسایەتی ئێمە تێکەڵەیەکە لە بایۆلۆجی لە تەجروبەی کۆمەڵایەتی لە تەجروبەی نەفسی لە تەجروبەی خێزانی لە ژینگە لە ژینگەی سروشتی تەنانەت لە هەموو ئەو شتانەی کە لە چواردەوری ئێمە کۆبێتەوە یەک شت پێک دێنێ یەک بینا پێک دێنێ کە پێوتە بینای کەسایەتی ئێمە بۆیە حەتمەن لە لەدایکبوونەوە تەنانەت مناڵ لەسکی دایکە دایکێک ئەزانێ ئەڵێ ئەم مناڵیانم عەجولترە ئەم مناڵانم کەمتر ئەجوڵێ ئەم مناڵیانم بەم ئەنی ئەمە ئەمە حەرەک ئەمە بەشێکە لە ئەمە بەشێکە لەو کەسایەتیە بەڵام کە دواجار مناڵ لە دایکە بێ هەستەکا لە دوای هەتا تەبیعەتی شیر خواردنەوە ئەم سورعەتی خوا ئەم خاوەی خوا ئەم کە شیرێ وێ بە هەڵپە داوەیەکا ئەو کە شیرێ وێ بە حاڵ نوزەنوزێکا ئەسڵەن داوەی ناکا ئەمە بەشێکن لەوەی کە تەکوین و دروستکەری شەخسیەت وردە وردە دەست پێ ئەکا. مرۆڤ لە لەدایک پێش لەدایک بوونی قۆناغی دروستبوونی کەسایەتی دەست پێ ئەکا هەتاکو ئەو کاتەی ئەچێتە گۆڕەوە. ئیتر ئەو کاتەیە کە مرۆڤ گۆڕانکاری تیا ڕوو نادا. وەگەرنا لە هەر لەحزەیەکا مرۆڤ قابیلی گۆڕانکارییە. بۆیە بۆ دایک و باوکێک، بۆ ئێمە، بۆ هەر کەسێکی تر ئەبێ ئەو ڕاستیە بزانین کە مرۆڤ کەسایەتی مرۆڤ تێکەڵەیەکە لە ئەو شتانەی کە وتمان و قابیلی گۆڕانکارییە بەپێی زروف، بەپێی ژیان، بەپێی ژینگەی کۆمەڵایەتی و سیاسی و حەتا ئیقتسادی و ئا هەنێ کەس شەدەیە دۆلار بکە لە گیرفانی و کەسایەتیەکەی گۆڕێ. ڕاست. دەمانچەیەک ئەکاتە لەقەتیەوە کەسایەتیە گۆڕێ. ئەمە شتێکی مادیە یانی دەمانچەی من چی لەم نەگۆڕێ بەس هەموومان بینیومانە مەسەلەن چۆن ڕەفتار ئەکات جاری وایە. واتە لە مناڵیەوە ناتوانین بڵێین ئەمە بنەمای کەسێتیە مناڵەیە و لە گەورەبوونیشا لەگەڵیا ئەڕوا چونکە ئەڵێن لە مناڵیا زۆر ئارام بووە یان لە مناڵیا زۆر عەجول بووە ئێستا کەسێکی زۆر ئارام بووە. بەڕاستی من بڕوام وایە ئەم ڕستەیە کە زۆر ڕاستە مرۆڤ کائینێکی پێش بینی نەکراوە مرۆ یانی ئەکرێ من هەتا ئێستا ئینسانێکی باش بم بەڵام لەحزەیەکی تر هاڵە. قەلب لە قڵپەوە هاتووە ئەکرێ بەیانی قڵپ بمەوە ببمە ئینسانێکی خراپ ببمە ئینسانێکی دڕندە ببمە ئینسان ها دژە کۆمەڵ بە پێچەوانەکەشی ڕاستە ئەکرێ ئینسانە تا ئێستا هەموومان ڕقمان لێ بووبێ ئێستا بگەڕێتەوە بێتە مرۆڤێک کە هەموومان پێمان سەیر بێ لە ڕاستیا لە حاڵەتی دووەما زۆر گرنگە کە ئێمە کەسێک کە ئەزانین یەتەوە بۆ سەر ڕێگا ڕاستەکە، یەتەوە بۆ ناو کۆمەڵگا، یەتەوە بۆ سەر دەستپاکی و ڕاستگۆیی و ئەخلاقە جوانەکان، ئێمە هاوکاری بین نەکە بڵێین فڵان کەسی فڵان شت بە ناوە کۆنەکەوە بانگی بکەین. باشە کاک زانست کاک زانست تەواو لەگەڵ لەگەڵ کاک زاهیر لێمان تێکەچێ ماشاڵا هەردووکیان زیرەک و شێوەشیان لەیەکە. ڕاستە خوا لەیەکتان نەکا. کاک زانست ئێمە ئەوەی کە باسی ئەکەین باسی قۆناغی کامڵ بوونەکەی یانی ئیتر کە مرۆڤ ئەگاتە قۆناغی کامڵ بوون و ئیتر قسە ئەکا مرۆڤ کە قسەی کرد مەرج نییە هەموو قسەیەکیش قسەی تەواو با بڵێین پەیامێکی باش بگەیەنێ لە هەڵسوکەوت و لە قسەکردن ئێمە توانین کەسەکان بخوێنینەوە جیاوازی بکەین لە کەسێکەوە بۆ کەسێکی تر. جوانە ئەمە ئەمە بابەتە ڕاستەکەیە کە جەنابت چوویتە سەری فعلا ئێمە دوای ئەوەی کە وتم کەسایەتیان بەم شێوە تەشکیل ئەبێ و دروست ئەبێ تەکوین ئەبێ هەر یەک لە ئێمە شکلێک ئەگرێ هەر یەک لە ئێمە شکلێک ئەگرێ تۆ ئەگەر یاپراخێکی سڵق بپێچیتەوە باشە یەکەم جار هەموو مەزج تێکەڵێکی یاپراخە وانە بێگومان. بەڵام کەی پێچیتەوە هەرێکە و هیچ دوو قەبارێکیان لە یەک ناچێ ڕاست. هەمان هەر سڵقە هەم هەر با باسی گەڵامیو نەکەن چون خۆم بێم لەگەڵیا هەم نازم برنج و ئەو شتانەی ترە کە لەگەڵیاتی هەمووی هەر ئەو ئەوە نییە هەمووشی پێ ناوترێ یاپراخ بەلێ. بەس بەڵام هەشە هیچ ئەتوانێ یاپرا گەڵامیوەکە وەکو یەک ئەوە بکا ئەوە زۆر زۆر ساڵ هەندەسیەکە. بەڵێ یانی موستەحیلە با بڵێین هەمووی وەکو یەک دەرچێ بڵێین وەک ڕاست. قاڵبی بلۆک وایە لە ڕاستیا مرۆڤ قاڵبی بلۆک نییە مرۆڤ قاڵب نییە مرۆڤ هەر لە یەک دایک و باوک یەک دوانەی لە یەک چوو لە یەک سک لە یەک تۆو لە یەک هێلکە دوو تەبیعەتی جیاواز دەرەچن ڕاست. بۆیە بەس بەڵام مرۆڤ ئەو کاتەی کە ئەکەوێت ئەکاتە قۆناغی کامڵی کۆمەڵێک سیفاتی تیایە کە ئێمە توانین بەم سیفاتانە ئەم مرۆڤە بناسینەوە و ئەم مرۆڤە پێی بڵێین چۆن ڕەفتاری لەگەڵا بکەین ئەمە ڕا ئەمە زائیدەکەیە ئەمە قسە ڕاستەکەی ئێمەیە کە ئەبێ بڵێین کە بەڕێزێ گوێ لێمەیە بڵێ کەسایەتی یان دەروونناسی کەسێتی یان شەخسی ئەمە بۆچی باس ئەمە مەوزوعە بۆچی باشە ئێمە باسێکەین وانیە؟ بۆ ئەو باسێکەین کە ئەگەر ئێمە بتوانین ئەم سیفاتانە بناسینەوە ئەو کاتە باشتر مامەڵە ئەکەین لەگەڵ یەکتر لە ئیدارەیەکا مامەڵە باشتر ئەکەین لەگەڵ مۆزەفەکانمانە لەگەڵ کارمەندەکانمانە لە تیمێک و لە موەسسەیەکا باشتر تەعامول لەگەڵ لەگەڵ یەکترا تیم لیدەرێک کە مەسەلەن دە کەسی لەگەڵە لە تیمەکەیا ئەگەر پێی وابێ هەمووی بە عەقڵیەتی یەک کەسیان تەعامولی لەگەڵا ئەکا ئەمە تیم لیدەرێکی باش نییە کەسێک هەیە پێویستی بەوەیە کە شتەکەی بە سوڕە بۆ شەرح کەی کەسێکی تر پێی بە ئیحساس بۆی شەرح کەی کەسێکی پێویستە پێی بە گوێ گوێی لێ بێ کەسێکی تر ئەمە شێوازی جیاواز و جۆراوجۆرە لە ئێمە بۆیە ئەگەر ئێمە وەکو دایک و باوک ئێمە وەکو فەرمانبەر ئێمە وەکو کارمەند ئێمە وەکو بازە ئێمە وەکو دانوستانکار کە بڕوام وایە کورد لەمەیا کێشەی زۆرمان هەیە دانوستانکاری باشمان نیە ئەوەی کە فێر بین ئێمە چۆن دانوستان ئەکەین لەگەڵ کەسی بەرامبەرمانە کەسێک کە دێت دانوستانکردن خۆی عیلمێکی گەورەیە کە لە کوردستانا بەداخەوە تا ئێستاش ئێمە ئیهتمامان پێ نەداوە دانوستانکردن لە شتێکی بچووکەوە لە دانیشتنی بەینی کچ و کوڕێکە کەیانەوێ بۆ زەواج بگەنە یەکتر ڕاستە هەتاکو تەشکیلی حکومەت و هەتاکو بەینی حکومەتی بەغا و هەرێمی کوردستان و کێشەکانی ئێمە و هەتاکو بەینی ئەمریکا و ڕوسیا و هەتا دوایی ئێ ئەمە لە ڕاستیا ئەوەنەی ڕاستە سیاسەتی گشتی دەورە بینێ بەس لە ڕاستیا ئەوەنەی دبلۆماسیەتی ئەو لەحزەیە دەورە بینێ ئەونە ئەونەی تر شتی تر دەور نابینێ لەمەیا زۆر جار دانوستانکاری ڕاست ئەو دانوستانکارەیە کە لە دڵەوە ئەچێ بۆ عەقڵ نەک لە عەقڵەوە ئەچێ بۆ دڵ چونکە کە تۆ لە عەقڵەوە دێیتەوە من دەرگاکانم بە ڕووا داخم وانیە؟ لەبەرئەوە کەسایەتی، زانستی کەسایەتی، زانینی کەسایەتی با بڵێین، بۆ ئەم بابەتە گرنگە کە ئێمە چۆن لەگەڵ ئەوی تر یەکتر تێبگەین. کەسێک پێویستی بە زمانێکی جۆرێکە قسەی لەگەڵا بکەی، کەسێکی تر پێویستی بە جۆرێکی ترە، کەسێک پێویستی بە جۆرە دانیشتنە، کەسێکی تر بە جۆرە دانیشتنە. خانم ئاوا دانیشتوە، من خۆشم زۆر ئاوا دانیشم. ڕەنگە لای زۆر کەس دانیشتن ئەمە نەوعێ بێ ئەدەبی بێ. مەجلیسێک کە تۆ ئاوا دانیشی، ئەگەر بەرامبەرەکەو نەخوێنیتەوە، بزانین لەو کەسایەتیەکی لە چینێکی کۆمەڵگایە سەرۆک عەشرەتێکە ڕەنگە مامۆستایەکی ئاینیە ڕەنگە شتێکی ترە ئەو پێی وایە تۆ قەزی بێ ئەدەبیت هەیە لە کاتێکا تۆ قەزی بێ ئەدەبیت نییە دانیشتنێکە تۆ بۆ مورتاحی دانیشی زۆریش ئاساییە بەری چۆن یعنی چۆن بە کەسایەتیە نەشە لە ئێمە سروشتیە ئایا بۆ مناڵێک مناڵێکی دوو ساڵ گرنگە بڵێ بۆ نمونە با بڵێن کچەکە و ناوی هۆنیایە کوڕەکە و ناوی نازانم ئەحمەدە کاک ئەحمەد گیان هیچ ئەخۆی؟ ناوێ بە زمانی خۆی پس پس وانە ئەی بە نەیەکی حەفتا ساڵە ئەی بڵێ پس پس شتە خۆی ئەی بڵێ حرمەتی لێ بگری وانە یعنی ئەمە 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 تەنها شتێکی زۆر بەسیتە لە بینی ئەم دوو کەسایەتیە ئەو زمانەی کە بۆ کاگاری ئەڵێم کاگاری بەڕێز و خۆشەویست و عەزیز لەگەڵ خانم نات ئەو زمانە بەکار نایەنم زمانێکی جیاوازترە دوو ڕەگەزی جیاوازترە دوو دوو ئەقڵتی جیاوازترە. ڕاست. زۆر باشە کاک زانست باشە هەتاوەکو تێکەڵ نەبی لەگەڵ دەوروبەر و لەگەڵ کەسەکانی چواردەورت ئەتوانی هەڵسەنگاندن بۆ کەسایەتیان بکەیت چونکە ڕەنگە بەداخەوە لە لای خۆمان کۆمەڵێک لەم بابەتانە بەدی بکرێ هێشتا هەڵسوکەوتی لەگەڵ بەرامبەرەکەی نەکردووە ئەڵێ خۆی بە زل ئەزانێ ئەڵێ کەسێکی توڕە دیارە ئەڵێ کەسێکە زۆر حەز بە تێکەڵی ناکا ڕەنگە ئەم قەرارانە بەسەر دەوروبەرا چەسپی بێ یعنی لە هەنێ کاتە ئەمە خۆی دروستە یعنی تۆ هەتا تێکەڵی دەوروبەرەکەت نەکەی ئەتوانی قەرار لەسەر کەسایەتیان بدەی؟ وەڵا بڕیاری پێشوەختە لە هەر شتێکا کوشندەیە من شتێک بڵێم بۆ ئێمەمانان و جەنابیشتان کە زۆر جار لە لە جێگایەک ئەوەن ڕەنگە خەڵکێک لە دەرەوە بڕیارێکی پێشوەختە بدا پێی وایە کاگاری یان خاتوون زۆر موتەکەبیرە زۆر لە کاتیکا ئەشێ وا نەبیت ئەشێ واش بی نازانم هەر ئەومان زۆر ئەوە دیفاع کردن نییە بەڵام بڕیارێکی پێشوەختەیە لەبەرئەوەی تۆ لەو مەقامەیای تۆ لەو جلوبەرگای تۆ لەو ئۆتۆمبێلای پێی وایە تۆ کەسێکی لەخۆبایی تۆ کەسێکی چوزانم فڵان و فیساری لە کاتێکا تۆ ئەکرێ ئەم هیچ لەم بابەتانەش نەبی ئەمە بڕیارە پێشوەختانە زۆر جار کە لە کۆم کە بەشێ لە ئێمە پێکەینە قوربانی زانی ئەنی کەسێک ڕەنگە سەرمایەدارە بێ زۆر ئەسڵەن زۆر سادە زۆر دڵپاک زۆرەوە بەس دەبەروی ئۆتۆمبیلەکەی لەوەکە من جوانترە کە بەلاما ڕوا پێم وایە ئیحساسێکم ئەڵێم ئاگا لێ چۆنە ڕوا ئیتر ئای چۆن بڕوا یانی مەجبورە ئۆتۆمبیل هەر ئاوا ڕوا لەبەروی من بڕیارێکی پێشوەختەم بۆی هەیە ئەمە قاڵبێکیان کە بڕیاری پێشوەختە زیانی بە هەموومان گەیاندووە و ڕەنگە لەسەر هەموومان خەڵکێک پرسیاری هەبێ پێی پێوەی خۆمان بمانناسێ بێ ئەوەی داخڵی ژیانمان بێ بەڵام لەگەڵ ئەوەیا بەشێ لە سلوکی ئێمە، بەشێ لە قسەی ئێمە، بەشێک لە جلوبەرگی ئێمە، بەشێ لە زمانی جەستەی ئێمە، تەنانەت بەشێ لە نۆ tone ی قسەی ئێمە، خەڵکێکی زیرەک ئەزانن tone ی قسەی من شمولی چ جۆرە کەسایەتێکەکە. بۆیە ئەکرێ لەوە بەشێ لە من بخوێنێتەوە، بەڵام هێشتا هەموو من نەخوێنێتەوە. هەموو من کەس ناخوێنێتەوە، هەموو تۆش کەس ناخوێنێتەوە. جیاوازی هەیە لە بەینی کەسایەتی و خود. ڕاست. self و personality. باشە؟ خود هەر خۆمم. هیچ کەسێکی تر. دایک کە نزیکترین ئەتوانم بڵێم بوونەوەرە لە مرۆڤەوە. دایک نازانێ خودی من تەنها چییە. خۆم ئەزانم. خۆم وەک ئەوەی کە خۆم ئەبینم. خۆم وەک ئەوەی کە خۆم خۆم ئەبینم. بەڵام کەسایەتی ئەوەیە کە تۆ ئەیبینی کە ئەوانی تر بینن. ڕەنگە خودی من لە ئێستا حەز کەم گۆرانییەکی سەید ئەسغەری کوردستانی بڵێم. بەڵام کەسایەتی من ئەڵێ نا تۆ وەکوو کەسێکی تر داوەت کراوی. تۆ ناکرێ خەریکی گۆرانی وتن بی. وانییە؟ کەسایەتی ئەوەیە کە هەموو ئەو شتانەی منم لەگەڵ هەموو ئەو شتانەی تر کە دەوری منی داوە و من کە پێشکەشی خەڵکێکم کە بیشانی خەڵکێ دەم بەڵام خود تەنها خۆمم. ڕاستە. لەبەرئەوە زۆر شت هەیە تەوافوق لە بەینی خود و کەسایەتی زۆر گرنگە. ئێمە زۆر جار هەندێ بەڕێز دەورە کاتەوە تەنها دەورەی بەهێزبوونی کەسایەتی و نازانم کەس ئەوانە لە کاتێکا بەڕاستی هەر مرۆڤێک تەوافوق هەبوو ڕێکەوتن نەبوو لە بەینی خودی لە بەینی زات و کەسایەتیا لە بەینی self و personality یا کەسێکی زۆر ڕاست دەرەچێ، کەسێک کە نە بە توانە و تانج ئەڕوخێ نە بە چەپڵە و پێهەڵدان هەڵەچێ، خۆی خۆی ئەناسێ. باشە ئەگەر کەسە کەسێک هیچ گفتوگۆ نەکات تەنها بە شێوازی دانیشتن و بە یانی هیچ قسەیەک لەگەڵ دەوروبەرەکەی نەکا ئەتوانی هەڵسەنگاندنی بۆ بکەی کە بزانی ئەمە چ جۆرە کەسایەتیەکی هەیە؟ خۆی لە ڕاستیا دەیان جۆر هینی کەسایەتیمان هەیە، دابەشکردنی کەسایەتیمان هەیە، مەسەلەن هەر لە کەسایەتیەکانی وەکو مازۆقی و ئینتیوائی و نازانم هەموو ئەوانەی تر هەتا ئەوەی کە حیسی و نازانم سەمعی و بەسەری و نەخێر A one و A plus و ئەوە بەزیاتر A یەکان لە B one و B plus و ئەوانەی کە لە دانوستانە بەکارێ یانی بۆ نمونە باسی شەخسیەتی A one بۆ بکەم لە لەوانەی کە دانوستانەکەن کە ئەکرێ کەڵم دانوستانەکەن ئەکرێ من بێمە ئەم هینەوە تۆ وەکو وەکو دانوستان ئێمە ببینی زانی شەخسەتی A one کە دێ یەکسەر سلام علیکم چۆن باشن جەماعەت و لێ یاتەوە خێرە ئەمانە ئەمە گەر لەگەڵی دامنیشی لە معامەلەیەکا ئەمە پەلەیە تەبێ زوو بیبڕیتەوە ئەمە تاقەتی نەمشی دیتێڵەوە کابە لێیە بەڵام بۆ نمونە A one ئەمە A one بوو A plus مان هەیە کەسێکە هادیترە لە A one ەکە B one مان هەیە مەسەلەن B two مان هەیە B two ئەڵێی تەیارەکە دواکەوت A one ەکە ئەیکا بە فرکان فرکان ئەگەڵی یعنی زۆر خراپ B دووەکە ئەڵێ ئەڵێ تەیارەکە دواکەوت ئەڵێ کێشە نیە دوای ئەو تەیارێک هەیە یعنی ئەمە عەسابێک تۆ لەگەڵ ئەمە چی دانوستانەوە. تۆ خوا خواتە پێس دەقەڵی ئێستا تەواو بم ئەو تازە لە خورشید و خاوەرایە ها لە ئەی ڕەقیبایە ئێ تۆ ناتوانین ئەبێ ئەگەر لەم دانوستانەیە کە لەم دانوستان لەم معامەلەیە لەم پێکهاتنی هاوسەرگیریە بابە نازانم لە هەر شتێکی ترا کە باسێکەی ڕاستە. ئێ تۆ ئەزانی ئەمە تەبعی ئەوە کە هێتە ژوورەوە هەر بە جارێ هێتە ژوورەوە دوسێ جار قاچێکیشی بە مێز و کورسەکەیە ئێتر من بزانی ئەمە کەسێکی عەجولە کەسایەتێکی عەجولی هەیە کەسایەتێکی ئەیوانەکانە بە کوردی ئەمە ناکرێ یان کە قسە بۆ کە هەر ئەڵێ کاک ئاری سەیرکە سەیرکە ئاخر چ قسە بۆ کەم ئەمە شەخسیەتی بۆ من بەسەریە ئەو بە وێنەش دەبینێ بەڵام کەسێکی تر حیسەیە کە یەتە قسە بۆ کە ئاوا قۆپچەی کراستەکە وا لێکاڵێ کاک ئاری ئەوە دوێنێ بەرنامەکە باسی ئەوەشتان کرد خەریکە بێتە ناو چاوتەوە. ئەمە ئەمە بۆ چاوپێکەوتنی کاریش هەر ڕاستە زۆرجار سیڤیەکە ئەخرێتە بەردەستی کەسێک کە چاوپێکەوتن لەگەڵا ئەکا قسەکردن و شێوازی هەڵسوکەوت و تەعامولکردن و ئەتەکێت و هەموو ئەمانە ئیعتیباری بۆ لە ئەکرێ. ڕاستیا ئەبێ بەشێکی گەورەی ئێچ ئاڕ و بەشی بەشی گەورەی سەرچاوە مرۆییەکان و چاوپێکەوتن ئەمە بێ. وەنیە؟ چاوپێکەوتن ئەوە نەبێ بزانە من جوانی ناشرینی چی چی ئەبێ لانی کەم من خۆم ئەوم کردوە لە جێگا لە هەندێ جێگا و بەڕێزانێک وام ئەزان تۆ هەندێ جار پرسیارێکی ئیستفزازی لێکە هەندێ جار کە کەسەکە دێتە ژوورەوە تەنها بۆی کە سەبری تاقیکەیتەوە ئەو سەلام ئەکات تۆ بۆ نمونە ڕەنگە مە خەڵک وەبزانە قەزی بێ ئەدەبیە بەس ئێمە لە جێگایە بوو کە پێویستمان بە کەسێ بوو زۆر بە تەحەمول بێ لە شوێنێکیش بوو شوێنەکە ئەوەی ئەویست باش یانی خۆمان خەریک کرد بە هینەوە بە ئەوەوە یەکێ لەو بەڕێزانی لەگەڵمانا بوو ئەویش لیژنەی ئەوە بوو چاوپێکەوتنەکە بوو بەڕێزە ویستی دابنیشێ وتی بەڕێز دامەنیشە یەکسەر هەڵچوو بە شەرت ئێستا ئەو بەڕێزەی کە هەڵچوو ئێستا ڕەفاقەتمانە ئینسانێکی زۆر ئەکادیمی و مەزبووتە دوای ئەوە چەندین چانسی تر هەر لە ڕای خۆمانەوە بەڕاستی دامان ئەو کاتە وتی یانی بۆ دانەنیشم ئێوە قەزدی بێ حورمەت بۆ زانی بێ حورمەتی پێکەین بەس لە کاتێکا تۆ جێگاکە واوە پێویستی بەوە بووە کە کەسێک ئاوا تەعامول لەگەڵا کات تۆ چۆن ڕەد فعل لەگەڵیان ئێ بێگومان. ئەمە بابەتێکی کە خانم فەرمووی کەسێ هەر بێدەنگە ئەو کاتە من حسابی ئەوی بۆ ئەکەم کەسێکی ئینتوایی داخراوە دوسێ پرسیاری لێکەم جەستەی ئاوا دانیشتووە و ئاوا بێکاتەوە ئەبێ بزانم ئایا لە جەوەکە شەرمەکا؟ ئایا لەبەروی من ڕێم بۆ نەگرتووە؟ ئایا شوێنەکەی تەسک نییە هەردوو مەسەن خانمێکە هەردوو لای ئافرەت بێ یان کوڕێکە بڵین کوڕێکە و هەردوو لای ئافرەت بێ یانی کوڕیە شەرمنیشمان هەیە ئافرەتێک و هەردوو لای پیاوێ بۆ ئیکە مەسەلەن نەوێت جەستەیان بەرێکتر کەوێ یان فعلەن هەر خۆی کەساتی وایە کەساتی وایە تۆ بێ کە قسەی پرسیاری لێگەڵاکەی ئاوە سەرێتە پێشەوە وەک گوێ لە قسەکەوە بێ ئەوە تۆ سەکەم کەساتێک کەساتێکە لەناو خۆیەتی باش قسەکردن لەگەڵ کەساتێک کە لەگەڵ لەناو خۆیەتی لەگەڵ کەساتێک کە هەموو شتێک بە وێنە ئەبینێ دوو قسەی جیاوازە حتا ئەمە دووبارەی کەمە بۆ مامۆستایەکی بەڕێز لە پۆلەکەیان زۆر ڕاستە بتوانێت ئەم کەساتیانە جیاکاتەوە مناڵێک ئیحساسی ئەوێ مناڵێک سوڕی ئەوێ بۆیە بەشێک لەو کەسانەی کە لە جۆری ئەیوانن بە تایبەتی لە پۆلا کە مامۆستا دەرسیان بۆ شەرح ئەکات جاری یەکەم تێگەیشت کە تێگەیشت ئیتر ئەو خۆی ئەخلافێنێ بۆ تاقەتی نیە دووبارەی کاتەوە بەڵام خەڵکێکی ترمان هەیە ئەبێ دووبارە مامۆستا سێجارە بیڵێتەوە ئەبێ مامۆستا نزیکی بێتەوە نزیکی نەبێتەوە ئەو هەست ناکا ئەگەر ئەو ئیحساسە دروست نەبێ کە مامۆستاکە لەگەڵ ئەم بۆ ئەمی شەرحەکە ئەم تێنەگەیشتووە لەبەر نا کە زیرەک نییە زیرەکی IQ نییە لەبەرەوەی کە ئەم ئیحساسەکەی پێی وایە ئەم قسەی بۆ ئەو نەوتراوە. باش هەندێک جار قسە لەسەر تۆنی دەنگ ئەکرێ یانی تۆنی دەربڕینەکان ئەکرێت یانی بۆ ناسینەوەی کەسێک ئەڵێن ئەم کەسە هەموو شتێک بە دەنگی بەرز ئەڵێ بەڵێ وایە. یانی هەر نموونەکە هەیە ئەڵێ با دانیشین دەدانیشە دانیشی یان ها سێ سێ یەک وشەیە بەڵام بە سێ دەربڕینی جیاواز بەرزی و نزمی تۆنی دەنگ هیچ دەرخەری کەسێتیە یانی ڕۆڵە بینێ یان نا؟ سەیرکە ئەمانە وەکو وتم chain زنجیرەیەکن یەک دانە نین یانی لە تۆنی دەنگتەوە لە دانیشتنتەوە کە عەرزم کردی تۆ ئاوا دانیشی لە جێگایەک تۆزێک لەسەر کورسیەکە ئەونەیە تۆزێک ماوەتەوە بە هێواشیش قسە ئەکەیت دەنگت بە هێواش هێواشیشە وانیە ئەلوانی جلەکانیش ڕەنگە ئەلوانێکی نەوعێک بێ یانی دەست جوڵانەکەت ئاوا نیە وەکو ئێمە شەپرزە و ئەوانە بێ لەسەر خۆی ئەمە تێگەی کەم کەسە کەسێکی حیسیە پێویستە لە ڕێی ئیحساسەوە لەگەڵیا دانیشی لە ڕێی مەسەلەن ئیهتیمام بە ئیحساسی بەی و لێ نزیک بیتەوە و ئەبێت تەوەجوه تەنها بۆ ئەو بێ ئەمە شتێکی تر بەڵام کەسێکی تر بە تۆنێکی بەرز قسە ئەکا جارە بڵین ئەو کەسانی کە حیسین یان ئەو کەسانی کە سەمعین یان ئەو کەسانی کە با بڵین کەمتر دەستە جوڵێنن تۆنی دەنگیان تا حەدێ وەسەتە و ئەو جۆرە داخراوەن کە خانم فەرمووی لە جێگایەک، ئەمانە کەسانێکن بۆ کاری ژمێریاری باشن. بۆ کاری ژمێریاری، ئیتر ئەگەر ئەوە دەستکەوت لە مقابەلەیەکی کارە، ئەمە کارێکی باشە بۆی دابنێی. چونکە کەسێکی وردەکارە، ئیهتیمام بە detail ەیە. بەڵام ئەیوەن بۆ نمونە کە باسم کرد کەسایەتی حەتایان بەسەرەکان کە بەو لوغە بڵین ئەمە ئەگەر دانی بۆ حسابات هەموو تووشی جەڵداکەی هەم خۆشی تووشی جەڵدابی نە ئەو نەتیجەیەکی ڕوون تیاتێ و نە خۆشی مورتاحە لەوەی کە تۆ کردوتە بە محاسب نیو سەعات ئەو ناتوانێت خەریکی ئەوە بێ بزانێ ئەم ڕەقەمە بۆ یەکسانە بۆ ڕەقەمە. بێگومان. ئەمە جۆرێکە لە یانی ئیعتیادی بەشەرە وەک من حەزم لە جۆرێ خواردنە تۆ حەزت لە جۆرێکی ترە. ئەمەش بڵێم ئەمە شتێک نییە پێمان وایە تاوەکو پێستی خۆمان وایە ناتوانین بیگۆڕین کە ئێستا وەشە گۆڕن ئەتوانین بیگۆڕین یانی ئەکرێ ئینسان کار لەسەر کەسایەتی خۆی کار لەسەر خودی خۆی کا لەوەی کە کەسایەتی خۆی بەرەو ئەو جێگایە بەرێ کە ئەیەوێ بەڵام تۆ کەساتێکت هەیە کە ڕێک بۆم جێگایە گونجاوە پێویست ناکات تۆ کەسێ بێنی حازری بەم جێگایە کەسەکە کە حازرە لەم جێگایە دایبنی بێگومان. تۆنی دەنگیش دەست جوڵاندنیش ڕێ ڕۆیشتنیش جل لەبەر کردنیش کەسێک تۆ ئەزانی هەمیشە قات و بۆین باخ و ئەوەی لەگەڵە ئەمە کەسێکی فۆرمەڵە. جا من بۆ ئەم قسەیەم کرد زانی لە کوردەواری خۆمانا هەندێک پەندی پێشینان هەیە زۆر جوان ئەوترێ ئەڵێ مەڕەی لە ژێرەوە بەر ڕاهێنی ئەم شتە ئەوت یانی لە لە ئاوی مانگ بترسە یانی زۆر جار کەسەکە زۆر زۆر بێدەنگە بەڵام سەیرێکی کەسایەتیەکەی تەواو جیاوازە لەگەڵ دەربڕینەکانی جیاوازە لەگەڵ هەڵسوکەوتەکانی ئەمانەش جۆرێکی تر نین لە دەرخستنی یان جوانە کۆمەڵێک نیشانە نییە بۆی تەبعەن کە ئێمە پەندی کەسایەتی بە بناسینن. پەندی کوردی من ئەتوانم بڵێم ئەکرێ وەکوو ڕاستێکی زانستی تا ڕادەیەک سەیری بکەین بۆ ڕاستی زانستی چی ئەو جار ئەو شتەیە کە چەند جار دووبارە بۆ هەمان نەتیجەیە. ڕاست. دوو زائیدەن دوو یەک ملیۆن جار یەک ملیارد یەک تریلیۆن جار دووبارە بۆتەوە هەر یەکسان نەبوو بە چوار بوو بە ڕاستیەکی زانستی ئەم پەندەش ئەونە دووبارە بۆتەوە دووبارە بۆتەوە وەکو ڕاستیەکی زانستی لێ هاتووە ئەمە بۆیە گەیشتۆتە ئێمە جی هەزار پەندی تر هەبووە هیچ ئەوە نەگەیشتۆتە ئێمە کەواتە قورسایی تیا نەبووە ئەوەی کاڵێ لە ئاوی مەنگ بترسە لە کۆمەڵگای ئێمە وا زانێ کەسێ مەسەلەن مەنگ بێ جاری وایە ئەوە لەوانەیە نەزانێ و بە پێچەوانەوە بە پێچەوانەوە نا هەموو شتێک ئەزانم بەس ناو خۆیەتی زۆر جار ئەو کەسە مەنگانە مامۆستای زیرەک ئەو مامۆستایەیە کە ئەو کەسە مەنگە بجوڵێنێ لەبەر ئەوە نا ئەو نایەوێ بڵێ مامۆستا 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 ها ڕاست. ئەو ئەیە مامۆستاکە پێی بڵێ ئێ بڵێ ئەدی فەرموو یانی بە سەرنجی بچیت سەرنجی بکەیتە سەر حتا لە کەسایەتی سیاسی ئەمە کەسایەتی سیاسیمانەیە لەو دڵساف و لەو بەسەریانەیە کە قسە ئەکا جاری وایە شتێک ئەڵێ بەس لە دڵپاکیەوەیەتی بەس مشکلە جارێ بەرامبەرەکەی کە ئەو قسەی بەرامبەر کردووە ئەو لە دڵپیچی وەرێگرێ بەڵام لە ڕاستی ئەو قسەیەکی کرد و ڕۆیش یعنی ئەو ئەو جۆرانە حتا تۆنی قسە لەسەر ئەوی کە جارەوانی کە زۆر ناو خۆیانان بڵین زۆر درەنگ قسەیان بیرەچێتەوە بەس ئەو کەسانی بۆ بە دەنگ بەرز قسەکەن یان زۆر حەرەکین ئەوانە کاڵم قسەیان بێتەوە دڵیان سافترە زووتر ئەتوانن حەتا ئاسانەکان تێپەڕێنن هەر یەک قسە دایکێک بە دوو بە هەردوو مناڵەکەی ئەڵێ مامۆستایەک لە پۆلەکە بە تەلەبەکانی ئەڵێ بە دوو تەلەبەی باڵا یەکیان کەساتێکی زۆر لە خۆیاتی یەکیان کەساتێکە کە بابن کەساتێکی بەسەریە بەسەری چیە مەسەن بە دەنگی ئەوانی کە دەنگ بەرزەکانن یان حەرەکەکانن یان عجولەکان ئەوانە ئەم ئەچێتە دەری پڕ ئەسە مەوزوع بیری ناکاتەوە ئەمی تریان چۆتە زانکۆ زانکۆی تەواو کردووە بۆ بە دایک نازانم بۆ بە نەنێک هەر لە دڵیاتی مامۆستا وەختی خۆی وتی ئەوە تخوا سەلیقەیە ئەوە جلتان لەبەرا کردووە ئەمە دوو شت یانی دوو بابەتن بۆیە زۆر جار نەک زۆر جار باوەڕتان بێم قسەی ڕەنگە ڕاست بی بڵێم زۆربەی کێشەی بینی مرۆڤەکان بینی وڵاتەکان کێشەی بینی مرۆڤەکانە کێشەی بینی ئیحساسی مرۆڤەکانە کێشەی بینی تێنەگەشتنی کەسایەتی مرۆڤەکانە لە کوردستانە ئەو قەزیانەی کە لەم ساڵەی ڕابردوو ڕوویدا، ئەگەر بە چاوێکی کۆمەڵناسانە سەیری بکەی، ئەوە نە شتی شەخسی بوون، نە شتی ئیداری بوون، نە شتی سیاسی بوون، بەڕاستی نە شتی نەتەوەیی بوون. من حەزم بە چارەی ئەو پیاوە نایە، ئەو پیاوە حەزی لە تۆنی دەنگی من نییە. ئەو وەختی خۆی هات بۆ گەڕەکی ئێمە، چوو بۆ ماڵی براسەکەمان، نەهات بۆ ماڵی ئێمە. ئەو لە پێش ئەوا پێشوازی لە من کرد، پێش ئەو دەستی کرد. یانی خەڵک ڕەنگە بڵێم قسانە تافهن. بەس لە ڕاستیا ئێمە ئەوەی کە گەشتینەتە نەتیجەی ئەم شتە تافیهانە ئێمە دیار بوو نەتیجەی لە ڕاستیا پێتان بڵێم ستراتیجێکی نەتەوەی یان سیاسی یان یان دارایی قوڵ نەبوو من مەسئولم لەم قسەیە و ئەوەی کە تۆزێک بایۆگرافیەکی کۆن بکە ئەزانێ ئەم قسانە جۆرە کۆدی تیایە هەمووی ئەزانێ لە کوێیا و لە کوێیا نیە. زۆر باشە کاک زانست یەک کەس ئەتوانێت چەند جۆرە کەسایەتی تیایا کۆببێتەوە یانی بەجۆرە بێ لێی تێنەگەی ڕەنگە هەنێ جار ئەوانەی کە لێی نزیکن بە شێوازێ باسی کەن دەوروبەر بڵێن نا بەو شێوازە نییە تۆ هەڵەی یانی ئەمە چۆن چۆنیە ئەگەر ڕوونکردنەوەمان بۆ بکەیت و کێش ئەمانە ئەناسێتەوە کێ ئەتوانێت کە هەڵسەنگاندنیان بۆ بکات؟ یانی ئەوە کەسایەتی جۆرێکە لە فرەجەمسەرە. کەسایەتی ئەوە جۆرێکە لە عەبقەریەت. ڕاسپۆتین ئاسا خەڵک هەیە ئەو کەسانەی کە لە level ێکی بەرزی کەسایەتیان عادەتەن و بەتایبەتی لە لە بیرکردنەوەی باب نەک بیرکردنەوە زیرەکی کۆمەڵایەتیمان هەیە لەو جۆرە زیرەکیەن ئەمە ئەم ئەم جۆرە زیرەک ئەم ئەم مرۆڤانن کە ئەتوانن زیاد لە کەسایەتێک بن و ئەگەر سەیری مێژوو کەی ئەو مرۆڤانەن کە توانیوانە گۆڕانکاری بکەن و توانیوانە قیادە بکەن هەر لە کەس مەسەلەن لە کەسایەتی خۆمانە لە ڕابردووە لە لە کوردستانە با بڵین ئەگەر چاو بگێرن لە مێشکی خۆمانە ئەبینین کەسێک هەیە هەستەکەی لە لەم جێگایە ئەو کەسایەتیە لەو جێگایە ئەو کەسایەتیە ئەکرێ خەڵک بە نەوعێکی تر تەفسیری بۆ بکا بەس لە ڕاستی ئەمە بە هەر نەوعێک تەفسیر بکەی من ئەمە زیرەکیەکی تەواوە لەوەی کەوە تۆ بۆ ئەم جۆرە تەوافقە، بۆ ئەم جۆرە دانوستانە، بۆ ئەم جۆرە کۆمەڵگایە تۆ پێویستت بەم جۆرە نەمەتەیە. بۆ ئەم جۆرە پیادەڕێیە پێویستت بەو جۆرە پێڵاوەیە. بۆ ئەو دەشتەش پێویستت بە پێڵاوێکی ترە. هەر زۆر سادەی کەینەوە. ئازایەتی ئەوە نییە من پێم وابێ من نەخێر لەبەرەی ببورن یانی قۆنەرەی چوزانم چەرم بۆ لەگەڵ قات جوانە لەگەڵ ڕیبا جوانە من ئەچم بۆ شاخ بۆ شاخ ڕەوی و پیادە ڕەوی بڵێم وەڵا ئەوە لە پێیەکەم ئەخر هەموو قاچم پێ دلۆق ئەمە بۆ شتێکی زۆر سادە بۆیە ئەم نمونانە سادەکەم و ئەمەوێ گوێگری بەڕێزی ئێمە بەو سادەیە تێ بگا ئێمە خەریک نین محازەرێکی زانستی بکەین خەریکین قسەیەکین دەردڵی خۆمانەکەین حەدی ئەوەش من خۆم حەدی ئەوم نییە کە قسە بۆ کەس بکەم نەسیحەتی کەس کەم یەعنی پێشنیار بۆ کەس کەم قسەیەکی دڵی خۆم ئەیکەم پێم وایە گەر سوودی گرت لە لوتفی خۆیانە سوودیشی نەگرت ماڵی قەڵب سەری سەحەوی لەبەرئەوە بۆ ئاست سادە قسە ئەکەم بۆیە ئەمە جۆرێکی بەرزی کەسایەتیە بەڕێوەبەرێکی باش و بەڕێوەبەرە کەس باشەیە کە حەوت کارمەندی هەر حەو کارمەندەکەی بە زمانی خۆیان بدوێنێ ئەمە نیفاق نییە لەگەڵ ئەمیانە توڕێ و لەگەڵ ئەمیانە نەرمە و لەگەڵ ئەمیانە بەخشی بۆکە بۆ بۆ ئەویان غەرامەی بۆ ئەکا. ئەمە تێگەیشتنی ئەمە لەم جۆرە کەسایەتیانە کە ئەم حەو جۆر کەسایەتیە نوێ لەگەڵ ئەو حەو کەسایە ئەمە مونافیق نییە. ئەمە ئەو پێویستی بۆیە لەگەڵ ئەو حەو کەسایە بۆ جۆرە بێ. زۆر باشە. دەست و چاو خۆش کاک زانا زانا کۆمەڵناس سپاس بۆ ئێوە. سپاس بۆ تۆ سپاس بۆ زانیاریەکانت بۆ وتەکانت کاتەکەمان هەر ئەوەی ناشتی تر زۆر مابوو لەسەر ئەم سپاس بۆ بابەتە ئێوە. دەستەکانت خۆش بێ کاک باسی کەین زانست. دەستەکانت خۆش زۆر بێت. سپاس.